تعداد روداوکانی کشتن لە هەولێری پایتەخت ڕوو لە زیادبوون دەکات بە زۆرێک خەریکە لە حاڵەتەوە ببێتە دیاردە. ئاکۆ کاسبکارێکە لە ناو بازاری هەولێر یەکێک لە ڕووداوەکانی کوشتن لە بەرچاوی ئەو ڕوویداوە دەڵێت ئەو ڕووداوانە دەرونی هاوڵاتی دەشێوێنێت و بەشێک لە هۆکاری ئەو ڕووداوانە زیادبوونی چەکی بێمۆڵەتە. گونابوو، ڕسخفرۆشە، کاسب بوو، بنداری سەقەتی هەیە، حکومە دەبێت ڕێ لێ بگری ئەوانە ئەوە بێمەڵە سیلاحی پێکابرە بە جادە دەسوورێتەوە یان زمان چەش بێرە گازی نوێشی ئەوە کو دەبی یان چەقوی پێە. بەشێک لە هاوڵاتیان داوا لەلایەنە پەیوەندیدارەکانی هەولێر دەکەن کە هاو شێوەی سلێمانی لە هەولێر کاری جددی لەسەر بمبڕکردنی هەڵگرنی چەکی بێمۆڵەت بکەن و ئەو دیاردا ناشارستانیە کۆنتڕۆڵ بکەن. چەکی بێمەڵەت کاکە هۆکارێکی ڕیسیە بۆ ئەوەیە ئەو چەکانە نەمینێ بەڕاستی ئیلا بەدەست حکوومەتەوە بێ یان ئەو کەسی دەوامی هەیە کە دەوامەکەی تەواوبیتە چەکی بۆچیە لە بازارە بینی هەموو کەس چەکی پێەیە ئەو شتێکی باش نییە بەڕاستی ناخۆشە یان تەسری لەسەر تەمینیە توشتەکە ببینی بە چاو خۆت زۆر ناخۆشە و شتە. جێگری سەرۆکی لیژنەی ناوخۆ لە ئەنجومەنی پارێزگای هەولێر دەڵێت کۆبوونەوەیان کردووە و بڕیاریانداوە بەڕێوەبەری پۆلیسی هەولێریش بانگێش بکرێت بۆ ئەنجومەن و گفتوگۆی زیاتر لەسەر ئەم ڕووداوانە بکرێت تا هۆکاری سەرەکی ڕووداوەکان ئاشکرا بکرێت. بەڵێ، ئێمەوە پلیژنەی ناوخۆ دوێنێ کۆبوونەوەی خۆمان ئەنجام داوە سەوار بە ڕووداوانەی لە چەند ڕۆژی ڕابردوو لە شاری هەولێر ڕووی داوە ئەو داوەشمان کردووە بەڕێوەبەری پۆلیسی پارێزگای هەولێر بێتە نەوغۆڵی ئەنجومەنی پارێزگا و ڕوکردنەوەمان لە سەوڕداوانە بدات. کارەکانی بوونی چەکە هەڵگرتنی چەکە چەچی بێمۆڵەتە کە نەتوانراوە کۆنتترۆل بکرێتن لە هەڵگرتنی چەچی بێمۆڵەت. ڕووداوەکانی کوشتن لە هەولێر زیادی کردووە بە جۆرێک کوشتن لەسەر لەفەیەک و کوشتن لەسەر سەروپێ و کوشتن لەسەر ڕاگرتنی ئۆتۆمبیل و کوشتن لەسەر 25000 ڕوویانداوە. هاوڵاتیانیش دەڵێن ئەمە حاڵەت نییە بەڵکو بۆتە دیاردە. دیار سێنی تۆڕی میدیایی ئێستا هەولێر.